هرم سرکوت بافل طالبانی لبغداد دورا وزارتی تندرستی هات دنگ دانی سویدی پیامی میدیا کانی سلیمانی سلاوتان لبه جوانم لباز میدیاها والا کانی امرتان پیش کش دکم لگل من بن حکومتی هرم سرکوت لدرجه کوبونه و کانی هر دو حکومتی هرم و حکومت عراق سرچاویک و باز میدیا راگیان سبارت به هنر دکردنی نوتی هرم ڕێکەوتن لەسەر میکانیزمێکی گونجاو بۆ هەناردەکردنی نەوت دەکرێت هەروەها سەرچاوەکە وەشی ڕاگەیاند لە ماوەی 48 کاتژمێری داهاتوو دەست دەکرێتەوە بە هەناردەکردنی نەوتی هەرێم بۆ بەندەری جەیهان بافڵ تالەبانی لە بەغدا دۆڕا دوای ئەوەی بۆ ماوەیەکی کاتی هەناردەکردنی نەوتی هەرێم بۆ بەندەری جەیهان ڕاگیرە بە پێی زانیارەکانی باز میدیا بافڵ تالەبانی وەک کارتی فشار دژی هەرێمی کوردستان نامەیەک بۆ هاوپەیمانەکانی دەنێرێت داوا دەکات بە جیا مامەڵە لەگەڵ سلێمانی بکەن و ئامادەن بەڵام زۆری نەخایان سودانی پەیامی ناردبوو کە ئەو لەگەڵ حکومەتی هەرێم ڕێککەوتن دەکات نەک لایەنێکی لاواز لە ئێستا تا حکومەتی هەرێم و بەغدا ڕێککەوتن سەردانەکەی بافڵ تالەبانیش بۆ بەغدا بێسوود بوو وەزارەتی تەندروستی هاتە دەنگ وەزارەتی تەندروستی حکومەتی هەرێم سەبارەت بە داخستنی دەرمانخانەی سەروەران وەزارەتی تەندروستی ڕایگەیاند بەرژەوەندی هاوڵاتیان لەسەر و هەموو شتێکەوەیە هەروەها ڕاشی گەیاند دەرمانی قاچاق و تەزویر نەک دەبێت بە هەرزان بفرۆشێت و بدرێتە هاوڵاتی بەڵکو دەبێت دەستی بەسەردا بگیرێت و خاوەنەکە و ڕێڕەوی هاتنەکەشی دەست بەسەر بکرێت سەبارەت بە دەرمانی تەزویر لەو دەرمانخانەیە ئەوەشی ڕاگەیاند تەنها لە یەکێک لە بابەتەکانی دەرمان بەبڕی 4500 پاکەتی قاچاق و تەقلید دەستی بەسەردا گیراوە جگە لە چەندین جۆر و بڕی گەورەی دیکە دەرمانی دزیاری حکومی لە عێراق کە پێویستە بە خۆڕایی لە نەخۆشخانەکان بدرێت کەچی دەهێندرێت و دەفرۆشێتەوە بە هاوڵاتیان دانی سویدی پەیامی دایە میدیاکانی سلێمانی دوای ئەوەی کە سێکسوکایەتی و هێرشی کردە سەر هونەرمەندێکی میلی شاری هەولێر هەر هەمان ڕۆژ تاوانبارەکە دەستگیر کرابوو بەڵام بە نوێکردنەوەی ڤیدۆی هێرشەکە میدیاکانی زۆنی سەوز کەوتنەتانە لێدان لە شاری هەولێر و ئەمن و ئاسایشی هەر لەمبارەیەوە دانی سویدی پەیامی بۆ میدیاکانی سنووری سلێمانی ناردوو وتی باسی نەگرتنی بکوژانی عەقید هاوکارجاف بکەن تاوانبارەکەی من هەر ئەو شەوەی تاوانەکەی کرد لە شیرینی خەودا لەلایەن هێزە ئەمنیەکانەوە دەستگیر کرا بەڵام تاوانبارەکانتان نەک دەستگیر ناکرێت بەڵکو گەورەتریش دەکرێت گرنگترین گەشتی هەواڵەکانی ئەمڕۆشم پێشکەشکردن سپاس بۆ بینەربوونتان.